خاڵێکی تر پەیوەندی ناتەندروست لەگەڵ ڕەگەزی بەرامبەر کە ئەم حاڵەتە زۆرە. من کچە زانم ئەڵێ ئەو کوڕەی کە ئێستاکە گیرم خواردوە بە دەستیەوە ئەوە وەکو براکەم وابوە وەکو براکەم خۆشم ویستوە تەعامولم لەگەڵ کردوە ڕوم خۆش بوە لەگەڵیا من هیچ شتێکم لە ناخی خۆما هەست پێ نەکردوە بەڵام دواجار ئەو ئێستاکە منی توشی گرفت کردوە هەڕەشەم لێ ئەکا وە زۆر شتی تریش. لە ڕاستیا ئەمە نیشانەی ئەوەیە ئەم کەسە نەیتوانیوە پەیوەندیکی تەندروستی هەبێ. لە ڕاستیا پەیوەندی ناتەندروست لەگەڵ ڕەگەزی بەرامبەرا لە ئێستا بووەتە دیاردەیەکی زۆر گەورە. من کەم جار هەیە کە ئاگادار نەکرێمەوە و داوام لێ نەکرێ کە یارمەتی ئەو خەڵکانە بەم ئەم گرفتانەیان هەیە. زۆربەی ئەوانەش کچانێکن کە بوونەتە قوربانی و لە تەمەنی زۆر زۆر جیاوازیشە. کە ئەگەر بەڕاستی ئەو گرفتانەی ئەوان ئەیگێڕنەوە زۆر جار بەس بۆ کچێکی بگێڕیتەوە بەسە بۆ ئەوەی کە بە مانگ خەفەت بخوا. گرفتی وا هەیە کە وەکو ئەڵێن زۆر زۆر سەرت سوڕەمێنێ. باشە ئەم کچە بۆ ئامادە بووە ئەوەندە بخەڵەتێ، ئەوەندە بدۆڕێ، ئەوەندە بەکار بهێنرێ؟ مەسەلەن کچێک ڕۆژێکیان تەلەفۆنی کردووە بۆ حسابەی کە زۆر تەلەبەم هەبووە لە ماوەی ساڵانی ڕابردووە، بە تایبەتی دەوراتی دەرونیم هەبوو، زۆر جار ئەگەر شتیان هەبوایە بە منیان ئەوت. یەکێک لەوانە تەلەفۆنی کردووە ئەڵێ گیرم خواردووە بە دەست کوڕێکەوە، چۆن بتوانم خۆم ڕزگار کەم؟ هەر ئەم قسەی کە من ئێستا ئەیکەم لە ماوەی ئەم 3 مانگە 7-8 جار تەلەفۆنم بۆ کراوە. چی بکەم؟ یەکەم شت بە دایک و باوکت بڵێ. ئایا ئەزانی ئەگەر گرفتەکانی خۆت دایک و باوکت بیزانن تۆ تووشی گرفتی گەورەتر نابی؟ و کێشەکە ئەوەیە ئەڵێ ئاخر من چۆن بوێرم بە دایک و باوکم بڵێم؟ بە زۆربەیانم یەکسەر وا وتووە ئایا تۆ ئەگەر ئەم کێشەی خۆت بە باوکت بڵێی خراپترین شت چیە؟ ڕووبا تۆزێ وەساوە وتومە دەست و قاچ دەشکێنێ؟ ئەڵێ نەوەڵا. خراپترین شت ئەگەر ئەوە بێ دوو قسەی ناخۆش کا بەرامبەرت، ئەگەر ئەوە بێ دەست و قاچیشت بشکێنێ، لایەزال تۆ هەر براوەی، چونکە گرفتەکەت بەرامبەر بە باوکتە، باوک هیچ کات ئامادە نیە کێشەکانی کچەکەی خەڵک پێی بزانێ، بەڵام ئەگەر تۆ هاتوو کێشەکەت گەورە بوو لەگەڵ خەڵکی ترا، ئەو خەڵکە کە ئێستاکە خۆشی ئەوێیت و خۆیەکا بە قوربانت، ئەگەر یەک لەحزە ئەو ئیحساسەی نەما و ئەگەر کەمێک بێ ویژدان بوو، ئەوا بەسە بۆ ئەوەی هەموو ژیانت بەرەو هەڵدێر بەرێ. هەر لەم ماوەیە کچێک ئەڵێ کوڕێک کە بە برای خۆمم زانیوە زۆر جار پرسیاری کردو قسەی کردو منیش تەلەفۆنم لەگەڵ کردووە، من هیچ شتێک نەبووە لە خەیاڵما، دواجار وتومە ئەزانی تۆ بە هەڵە لە من تێگەشتی، من وەکو براکەم حسابم بۆ کردوی لەبەرو لەم دەقەوە پەیوەندیم نیە لەگەڵتا. ئەڵێ پاشان کوڕێک هاتۆتە داوام، ئینجا ئەم کوڕە کە جاران بە برای خۆی ئەزانی ڕۆشتووە هەموو نامە و قسەکانی بردووە وتویەتی بە دەزگیرانەکەی وتویەتی تەڵاقی بەرەوە چونکە هەموو ئەو شتانەی لای منە. ئەمە ئەو کەسەیە کە بە برای خۆی زانیوە. ڕاستیەکەی من ئەمەوێ لێرەوە چەند شتێ بڵێم کە تۆ نەکەویتە هەڵە. یەکێک لە گەورەترین هەڵەکان ئەوەیە کاتێک کە تۆ کوڕێک ئەبینی، کچان لەبەرئەوەی زۆر عاتیفین، کاتێک کە کوڕێک ئەبینین لە خاڵیان ئەچێ، لە براکەیان ئەچێ، لە مامیان ئەچێ، ناتوانن ئیحساسی خۆیان بشارنەوە. بەڵام پیاوانیش لەبەرئەوەی زۆر زۆر سادەن، زۆر زۆر سادەن، ئەگەر بێتو کچێک زەردەخەنەیەکیان بۆ بکا و ڕوویەکی خۆشی هەبێ بەرامبەریان، یەکەم شت کە لێی تێگەن بە هەڵە لێی تێگەن. ئەوە حەقیقەتە. یەکەم شت ئەوەیە کە بە هەڵە لێی تێگەن. هۆکاری ئەمەش پەیوەندی بە فیترەتی کچ و کوڕەوە هەیە. خوای گەورە ئەو جۆرە ئیحساساتەی لە کچ و کوڕا وا دروست کردووە کە ژیان بەردەوام بێت. بەڵام خۆ نەیوتووە کە بە هەڵە ئەو ئیحساساتانەی خۆمان دەربڕین و بە هەڵە ژیانی خۆمان ئاراستە بکەین. زۆر جار ئەو کچانە تووشی گرفت ئەبن کە ئیحساسەکانی خۆیان ناتوان بشارنەوە. جا ئێمە شتێکمان هەیە، ناردنی پەیام، پەیامێکی هەڵە. کاتێک کە تۆ کەسێک ئەبینی لە خاڵت ئەچێ، بە ڕوویەکی خۆش تەماشایەکەی، ئەم ڕووە خۆشەی تۆ لای ئەو وەکو خوشکەزایەک نییە. لەبەرئەوە گرفتەکە لێرەوە دروست ئەبێ. تکایە هەوڵبە ئیحساسی خۆت بشارەوە، چونکە ئەگەر ئیحساساتی خۆت نەشاریتەوە بەرامبەر بە خەڵکانێک ئەو پەیامە ناگا کە تۆ لە ناختا هەیە وە تۆ توشی گرفتێک ئەبی کە دواجار ژیانتی پێ ناخۆش ئەبێ، ئایندەتی پێ ئەفەوتێ. بۆ ئەوەی لەگەڵ ڕەگەزی بەرامبەرا تووشی گرفت نەبیت تکایە کۆمەڵێک قیاس هەیە مەیکە. یەکێک لە قیاسەکان ئەوەیە مەڵێ خۆ فڵان کەس گەورەیە من مناڵم. قابیلە ئەو نیەتێکی خراپی هەبێ؟ ئەمە یەکێکە لە هەڵەکانی کچان. یەکێکی تر لە هەڵەکان ئەڵێ خۆ ئەو کەسێکی گەورەیە ژن و ماڵی هەیە. ئەمەش. بەسە بۆ ئەوەی تێبکەوێت چونکە هەشە ژن و ماڵی هەیە پەیوەندی لەگەڵ چەندین کچا هەیە خۆی هاتووە بە من ئەڵێ چۆن بتوانم ئەو حاڵەتە تەرک کەم. پیاوە شەهادەی هەیە ژن و ماڵی هەیە. شتێکی تر ئەوەیە مەڵێ ئەمە برامە قەیچیەکە با ئەم جلەم لەبەرا بێ، مەڵێ ئەمە خاڵمە قەیچیەکە با ئاوا بخەوم، مەڵێ خۆ ئەوە مەحرەمی منە. ئەم قسانە بەسە تۆ ئایندەت بەرەو هەڵدێر بڕوا. بۆیە هەمیشە پێویستە سنورێک بۆ خۆو دابنێی لەسەر ئەساسی سیقە تەعامول مەکە لەگەڵ خەڵک. من یەکێ لەو خوێندکارە ئازیزانەم کە ئێستاکە خوێندنی تەواو کردووە کە ساڵانێک لای من دەوراتی ئەبینی و لای منیش تا گەیانمان ئەوەی بتوانێت دەرسیش بڵێتەوە هەمیشە ئەوەم پێ ئەوت تۆ مەیە بڵێ سیقەم بە فڵان کەس هەیە قەیناکا دائەنیشم بە تەنها لەگەڵی و سیقەم بە فڵان کەس نییە مەرحەبایشی ناکەم وەرە سنوورێک بۆ خۆت دروست کە بڵێ ئەمە سنووری کەسایەتی منە نابێ کەس ئەو سنوورە ببەزێنێ ئەم قسە پڕوپوچە نابێ کەس بوێرێت ئەو سنورەم بەزێنێ بەرامبەر بە من بیکا. نابێ ئەم ڕەفتارە کەس بەرامبەر بە منی بکا و هەر شوێنێک زانیت ئەم سنورەتی تیا ئەبەزێنرێ تۆ نابێ بچیتە ئەو شوێنە. مەیە لەسەر ئەساسی سیقە ئیش کەی چونکە ئەو سیقەی تۆ چۆن دروست بوە کۆمەڵێ شتی جوانت تیا بینیوە وەکو هەموو ئینسانێک کاتێ کۆمەڵێ ڕەفتاری جوان لە کەسێک ئەبینی ئیتر متمانەی پێ ئەکەی بەڵام لەسەر بنەمای متمانە ڕەفتار کردن هەڵەیەکی زۆر گەورەیە ئەی نەوبیستوە زۆر جار ئەڵێ من نەمزانی وایە؟ من نەمزانی یەعنی چی؟ یەعنی لە ئەوەڵەوە هەموو سیقێکم پێی هەبوو. ئەو کەسەی کە تۆ زۆر ئاسایی خۆشتەوێ و خۆشیەوێیت و قسەی لەگەڵا ئەکەی مەڵێ لەسەر سیقە قسە ئەکەم لەوە ئەچێ ببورن لەوە ئەچێ سەوتەکەی تۆ تەجیل کە بۆ ڕۆژی خۆی تۆ چزانی لەبەرەوە لەسەر بنەمای سیقە قسە مەکە هەمیشە کاتێک قسە ئەکەی بە ڕووسووری قسە بکە وابزانە ئەگەر دایکیشت لە پشتی پەردەکەوە گوێی لێبێ دوایی بڵێ ئافەرین کچەکەم نەک دوایی بڵێ ئێمە چیمان پەروەردە کردووە. ئێمە لە کۆمەڵگایەکا ئەژین حەتا تۆ بتوانی خۆ پارێزی لە کێشەکان ژیانە خۆشترە بێ. ئەگەر کەسێکی زۆرت پێ خۆشە وەکو کۆمەڵێک لە وڵاتانی ڕۆژئاوا بە ئارەزووی خۆت ڕەفتار کەی، ئەمەوێ یەک شتی کەشت پێ بڵێم لە ڕۆژئاواش کۆت و بەند هەیە خوار 18 ساڵ بۆی نییە هەموو شتێ بکا و هەموو شتێکیش لەوێ ئاسایی نییە. تەنانەت لە ئەمریکا کۆمەڵە شت عەیبەی زۆر گەورەیە. ئەو شتەی کە لای تۆ ئەگەر خوانەخواستە ڕووبا پێت خۆشە بارکەی، دڵنیابە لە ئەمریکاش هەر وایە. خەڵکانێک هەن لە ئەمریکا لەم ویلایەت چووە بۆ ئەو ویلایەت. لەبەری خەڵک بە خراپە باسی نەکا. لەبەرئەوە لە هەموو شوێنێکی دنیا ئێمە کۆمەڵێ شتمان هەیە پەیوەندی بەوەوە هەیە ئێمە ئینسیجام کەین لەگەڵ کۆمەڵگا، بگونجێین. ئەگەر گونجاین لەگەڵ کۆمەڵگا ئەوا زۆر خۆشبەخت و سەرکەوتوو ئەبین. شتێکی تر سەرچاوەیەکی گەورەی گرفتەکان تەکنۆلۆژیای سەردەم. هەموومان ڕۆژانە مۆبایل و ئینتەرنێت بەکارەهێنین و بەڕاستی ناشتوانین بڵێین ئیتر لەمەولا بەکاری ناهێنین. قسەکە لەسەر ئەوەیە من سنوورێکم هەیە لەو سنوورەی خۆما ئەتوانم بەکاری بهێنم و نایەڵم ئەمانە بێن و ئەم سنوورانەی من ببەزێنن و ژیانم بەرەو ناخۆشی بەرن. زۆربەی ئەو کچانەی کە ئێستاکە گرفتیان هەیە لە ڕێی فەیسبووکەوە یەکێکیان ناسیوە بەبێ ئەوەی بزانێت بەبێ ئەوەی بزانێت ئەو کەسە کێیە لە کوێ ئەژی چۆنە هەموو سیقەیەکی پێ کردووە. من یەکێک لەو کچانە خۆی وتی کە ئێستاکە حەز دەکەم هەمووتان بیبیستن بۆی منیش خەفەتم خواردووە ئێوەش خەفەتی پێ بخۆن بە هیوای ئەوەی کە دووبارە نەبێتەوە. ئەڵێ کوڕێکم ناسیوە لە رێی ئینتەرنێتەوە پاشان بۆی باس کردووم کە چەند ماڵێکی هەژارن بۆیە هەموو جارێ منیش خواردنەکەی خۆمم نەکڕیوە لە قوتابخانە پارەکەم یاوە بە کارت و وەحدە بۆم ناردووە ئەڵێم چەنێک بۆ ناردووە ئەڵێ زۆر ئەڵێم چەند هەزار 200 هەزار 300 هەزار ئەڵێ نانا زۆر زیاترە لەوە ملیۆنێک زۆر زۆر زیاترە لەوە ملیۆن و نیوێ بەڵێ لەوەش زیاترە ئەڵێ چەندین ڕۆژ لە برسا خەریک بە بورێمەوە ئەمە چییە؟ ئەمە عاتیفی بوون و سادە بوونە ئایا ئایا بۆ نەچووە بەو پارەیە هەدیە بکڕێ بۆ باوکی هەدیە بکڕێ بۆ دایکی هەدیە بکڕێ بۆ خوشکەکەی بۆ هاوڕێ ئازیزەکەی بۆ مامۆستاکەی بۆ نەیتوانیوە بەو پارەیە زۆر شتی باش بکا بۆ نەیتوانیوە چوار کتێب بکڕێ بیخوێنێتەوە بۆ نەیتوانیوە بۆ دوو شوێنی باش بڕوا. ئەو پارەیە بەس بوو ئەو کچە بیتوانایە ئەو ساڵە خۆی پێ ببگەیەنێ. بە دڵنیایی پێتان ئەڵێم هەموو مانگێک 10,000 دابنێ خۆ بۆ خۆ پێگەیاندن، 2000 دابنێ بۆ خۆ پێگەیاندن ئیلا تۆ پێ ئەگەیت و ژیانێکی باشترت ئەبێ. ئێستاکە من لەگەڵ تەنانەت کوڕەکەش قسەم کرد ئەڵێ دەی باش هەڵەم کرد بۆیە نێرمەوە. ئایا بۆی نێرێتەوە؟ بەرەو چارەسەر ئاخر بابەت کە باسی کەم چۆنێتی زاڵبوون بەسەر گرفتە دەروونیەکاندا چارە چییە؟ مرۆڤی گەورە لە نێو خۆیدا بۆ شتەکان ئەگەڕێ و مرۆڤی سادە و بچووک لە دەرەوەی خۆی. ئەنیشتاین ئەڵێ لە کاتی ڕووبەڕووبوونەوەی ڕووبەڕووبوونەوە لەگەڵ گرفتە سەرەکیەکان ناتوانین لە هەمان ئاستی فیکری کە گرفتەکە دروست بووە چارەسەریشی بکەین. کە باسمان کرد پێویستە ئاستی خۆمان بەرز کەینەوە بۆی بتوانین چارەسەری بکەین. پێویستە چارەسەر لە ناخەوە بێ. ڕاڤەکردنی ڕووداوەکان، بیرکردنەوەی ئیجابیانە کە باسمان کردن و پشت بەستن بە زاتی خاوەن دەسەڵاتی بەدیهێنەر. هەروەها ئەوەش بزانە ئەو گرفتەی کە تۆ هەتە ڕۆژێک یەت بەبێ چارەسەرکردنیش زەمانە تێپەڕی خۆی چارەسەرەبێ. لەبەر ئەوە ئەگەر هەر گەشتیتە ئەوەی ئەم گرفتەی تۆ چارەسەری نیە ئەوا دڵنیابە ئەم گرفتەی تۆ وەکو چۆن پار و پێرار گرفتە هەبوو ئێستا نەماوە ئەویش نامێنێت. یاسای خوزە سیلوامان هەیە بۆ شاد ژیان ئەڵێ ئەگەر دڵت بە شتێک خۆشە چێژی لێ وەرگرە ئەگەر شتێکت بە دڵ نیە لێی دوورکەوەرەوە ئەگەر شتێکت بە دڵ نیە ناشتوانی لێی دوورکەویتەوە بیگۆڕە ئەگەر بە دڵت نیە و ناشتوانی بیگۆڕیت قبوڵی بکە و لەگەڵی هەڵبکە. بۆ نموونە کەسێک لە عایلەیەکا ئەژی هەژارن ئەمە بووە بە گەورەترین گرفتی ژیانی بەڵام کاتێ دواجار ئەڵێ قبوڵم کرد ئیتر لەو دوا ئەتوانێ خۆی پێ بگەیەنێ وە جارێکی کە هەستێتەوە جا ئەخیر جار بۆ ئەوی بتوانی لەوەشا ڕزگارت ببێ ئەبێ دید و تەسەوری تۆ وابێ وا نەزانی بۆ نموونە هەژاری نیشانەی ئەوەیە کە تۆ کەمتری، وابزانی کە قەنەفەکەی ئێوە لەو فڵان مۆدێل نییە، ئیتر نابێ فڵان کەس بێتە ماڵتان نەوەک بیبینێ، وە ئەگەر ئاوا بیرکردن و تەسەوری تۆ وابوو ئەوا هیچ کات گرفتەکان کۆتاییان نایە. ئاخشتم پرسیار کە. بەڵام پرسیاری زیرەکانە. بە خۆت مەڵێ بۆچی ئەوەنە بەدبەختم. لە خۆت بپرسە چی بکەم ئەمڕۆ خۆشبەخت و سەرکەوتوو بم. هیوای سەرکەوتن بۆ هەمووتان ئەخوازم. هیوام وایە سوودتان لەم بابەتە وەرگرتبێ و هیوام وایە ئایندەیەکی باشتان هەبێ. سوپاس.